کوردستان خاکی مەیە ئەوواری پیرۆز و جوان ژێبەرێ بەردا هەیاک و تێتە ناسین بێگومان واڵەکی تێر و بکێرە هەر بزاخە ئەو تمی پر دیارە تێخویانی ئەو ببەرهەم و بدان بسرشتك خوش و رنده هلم و بین و نازنین بێکێ ماسە وەک بهشتە هەر کەسەک وێ نادزان تەودەلاو و ئاب و مێرگن دەشت و زۆزان و گەلی ژێ دزێتن کانی ڕۆبار نەیەک و دۆ بسەدان دیمەن و خەملوونی گارێ وێ پڕن نایەن ژمار یەکیشی یێدی خۆشترن ئەو مرۆڤ تێر نابێ ژوان واڵەکی ئەڤرا و پاکە خودای دایەتە ناو ئەو بەها و نرخێ گەران تەرک و نەدایی تو جەهان سەر و بن مشتاژ زێران ئەو وڵاتێ نێوە ناس هەر جبەر بێ بوویە ئەرمانج و ئێریشە دژمنان هاتیە چاندن لەوێ تۆڤێ ژیانێژ بەرێدا لە ڕوێوێ شین بوونە پێتوی زندی و کەسان وارێ نوح پێغەمبەرە دەرگوشە مرۆڤاییێ ژێ بەلاو بوو نا مرۆڤ تەڤ لە سەرانسارێ جیهان چەندی بدمە پەست و پۆرتان بۆنیوی خاکێ شیرین خوا بخوا دێ خویانی جهێ مرۆڤ و ژیان لێ نەیارا کریە پارچە ئەو لوخاکردنا بەلام دا بکارن وێ بخن هەر بە ئەرزانی و هێسان لێ بەتایبەت وێ بێ ڕۆژێک ڕزگار بێش داگیرکەران ئەو بسایە باسک و بەندێ کەچ و خۆرتێن پەهلەوان وێ بژی سەربەست و ئازاد سەر بلند و ڕووکەنی بژیانەک خۆش و شاهی بڕەنگ و دەنگی کوردان نەهە جار و جار و بندەست ژەبکەتی لێ بەهێز و تێر و باوەڕ سەرفراز و خان نەدان هەڵگرتی و ژخوا باوەڕ مینا وڵاتێن دژی خۆراگر و بەرخوادێر و دڵ وێ زینەتکەران هەر بژی کورد و کوردستان بە ئاخ و ئاب و دار و بەر هەر چار پارچە بتەباهی بێجوداهی وەک بران هەر چار پارچە بتەباهی بێجوداهی وەک بران ساعتا وەتەم دەخۆش